ئەوەی تۆ هەڵبژاردووە جوانترین نییە. ئەوەی تۆ هەڵبژاردووە جوانترین نییە. چەند جوان بێ کەسێکی لەو جوانتر هەیە. لەبەرەوە بێ زۆر وریابیت دڵ نەگۆڕیت لە کاتێک کە لە فترەی دەستگیرانداریە کەسێکی جوانترە بینی و ئاخۆ ئەو فەڵچێشی بۆ ئەوەی تر. ئەگەر ئینسان چاوی نەگرێ هەرگیز چاوی تێر نابێت. لەبەرەوە بەڕاستی ئەبێ ئاگامان لەو خاڵە بێت وابێ وریابین. وەکو عەرزم کردن ئەم خاڵە گرنگە ئاگار لە جوانی هاوسەرەکەی خۆت بێت با چاوت لەسەر جوانیەکەی ئەو بێت بە دوای جوانی ترا مەگەڕێ، بە دوای ئافرەتی ترا مەگەڕێ. خاڵێکی تر کە بریتیە لەوەی بەڵێنی زۆر گەورە بە دەستگیرانەکەت مێ. یعنی بەڕاستی فترەی دەستگیرانداری خۆشترین فترەی ژیانی هاوسەرێتیە. جاری وایە ئینسان نەشووە ئەیگرێت کۆمەڵێ وەک وەڵێ وەعد و وعدوی گەورە ئادا، ئەبێ وریابی وعدی زۆر گەورە مەدەلەک.